داکۆکی کارەکانی مامۆستایان و ڕێکخراوەکان داوا لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەن بە کۆدەنگیەوە داوا لە بەغدا بکەن لە قانونی بودجەی 2017دا موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بچەسپێنن. بۆ ئەو مەبەستەش سەردانی نووسینگەی سلێمانی ئەنجومەنی نوێنەرانی عێراقیان کرد و یاداشتێکیان ڕادەستی پەرلەمانتاران کرد. با مەبەستی گەیاندنی ناڕەزایەتیەکانی فەرمانبەران و مامۆستایان بەشێک لە ڕێکخرا و گروپ و دەستە داکۆشکارەکانی فەرمانبەران سەردانی نووسینگەی سلێمانی ئەنجومەنی نوێنەرانی عێراقیان کرد و لە ڕێگەی یاداشتێکشەوە کە چەند خاڵێک لەخۆ دەگرێت داوا لە نوێنەرانی کورد لە بەغدا دەکەن هەوڵەکانیان چڕ بکەنەوە تاکو لە پرۆژە قانونی بودجەی ساڵی 2017 پشکی بودجە و موچەی فەرمانبەران بچەسپێنن. لەبەر کێشەی سیاسی و نێوان حکومەتی هەرێم و بەغدا موچەی فەرمانبەرانی هەرێم نەبردرێت و پەیوەست نەکرێت بە ململانی ناکۆکی و سیاسی هەردوو لاوە. دووەم، حکومەتی هەرێم پابەندە دارایی و نەوتیەکانی جێبەجێ بکات و ناوەندیش بە شەبووجەی هەرێم ڕەوانە بکات. سێم، لە کاتی پابەندەبوونی هەر لایەن یەکلایەنی بەرامبەر لە ڕێگەی دادگای فیدراڵیە ئەو پرسە یەکلایی بکاتەوە و نەک ببباتە بەر ڕێگەچاری تر کە دوجار هاوڵاتیان تێیدا زەرەرمەند دەبن. ماوەیەکە هەوڵەکان بۆ ڕێکەوتنی بەغدا و هەرێم بە مەبەستی ڕێکەوتنیان لە ئارادایە. یەکێتی نیشتیمانی کوردستانیش لە ڕێگەی فراکسیۆنەکەیەوە لە بەغدا بە پرۆژەیەکەوە لە هەوڵی گێڕانەوەی موچەی فەرمانبەران و بودجەی هەرێمدایە. ئەم هەوڵی فراکسیۆنی یەکێتیش بووەتە هیوا بۆ فەرمانبەران و پاڵپشتی تەواوی پرۆژەکە دەکەن. سەرۆکی لیژنەی وزەش لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کە لەسەر پشتی گۆڕانە ئاماژەبەوە دەکات پاڵپشتی لە پرۆژەکەی یەکێتی دەکەین. دەیانەوێت ینی بەختۆیەکی ئیجابی گەندەڵی کەم بکەنەوە و دەیانەوێت موچەی فەرمانبەران جێبەجێ بکەین. جارێکی تر ئەڵێم هەر پرۆژەیەک لە قەنجازی هاوڵاتیان بێ ئێمە پشتیوانیەکەین و ئەتوانم ئەوەش بڵێم، ینی وەکو کادرێکی گۆڕان و وەکو ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی و سەرۆکی لیژنەی وزە ئەتوانم بڵێم بەڕاستی پشتیوانی ئەکەم بۆ ئەوەی کە بتوانین خەڵ لە مەینەتیە دەرکەین و هەر پرۆژەیەک گرنگ بێت لەلایەن هەر فراکسیۆن بێ دەبێت پشتیوانی بکرێت لەلایەن فراکسیۆنەکانی تریش و تەواو پشتگیریەوەکەین و دەستخۆشیشیان لێ یەکەین و کارێکی باشە و ئەوەشی کە ئێمە هەنگاومان بۆ ناوە هەر ئەو داوایە، داوای بودجێ، داوای مافی خەڵکی هەرێمی کوردستانە، داوای یعنی داوای مامۆستایانە، داوای کەمەندامانە، داوای بەش مەینەتە، داوای موچەخۆر و فەرمانبەرە کە ئێمە شێکین. ڕێکخرا و دەستە داکۆچکارەکانی فەرمانبەران لە یاداشتەکەیان ئەوەشیان ڕاگەیاندبوو ئەوان ویستویانە بەوە فدێک بچنە بەغدا و لەبەردەم ئەنجومەنی نوێنەراندا گرتبوونەوە ئەنجام بدەن، بەڵام بەهۆی سەرقاڵی فراکسیۆنەکانەوە بە پرۆژە قانونی بودجەوە ڕێگە نەدراوە گرتبوونەوەکەیان ئەنجام بدەن. بۆیە داوا لەلایەنە کوردستانەکانی نێو ئەنجومەنی نوێنەران دەکەن بەتەنگ خراپی گوزەرانی خەڵکی کوردستانەوە بن و بە کۆدەنگیەوە بتوانن دەنگی پێویست بەدەستبێنن بۆ چەسپاندنی مافی فەرمانبەرانی هەرێمی کوردستان لە پرۆژە قانونی بودجەی ساڵی 2017. دەریا کامەران، کەناڵی کەرکووک، سلێمانی.